ماوە ساجان چۆنی؟ سا تەندروستی و چۆنترە؟ لە بۆ باشی دەروە سوپاس دەکەم پڕی خۆم ئەو کە لە بۆ باشی دەروون بە چایە ڕەب العالەمین زۆر سوپاسە دەکەم خۆ ئێرەوە تەخەلێ چەدرێ هاتوونە خدا موەفەقتەکە زەمیایە دوورمەت کوردستان دەکەم چایە باز دەکەم تەقسیریان لۆ من نەکردیە بە من هەر هەموو عالەم جێتتان ئەهمیەتیان بە مندا لەوەی زێتر لۆم بکەن ئەدی من کۆمەمنی دنیا خیامەتیانە تۆ تاتوانی خزمەتە بێمە کردو ئیسا سەری ئەمێ خزمەت بە تۆ بکەین و ئیشەڵا باشتر و باشترێکی بازۆر من ئیسعاجە نەکەم ئەزانم تۆویست راحەت بکەیوانە زۆر زۆر خۆشحاڵ بووم دەخیلت بم ئەگەر ڕابوون نەکەی دەخیلت بم ئەگەر ئەپوون نەکەی گەلە دڵ بازاڕ هەسا سەرم ببرا گوەشەم گوەش لە سەرم سێرێگە بمنیە جە بمنیە لە بمنیە کاکسە میرجان دیارم مامۆستاانات و ئەە زۆر قسەگەوانە پێویستی بە ئیسراحەتە و یاتم بۆ لای بەڕێزە کێ سەردانی کردووە لە هاوڕێکەکانی ساتان دروستی بەرەچۆ گەشتووە بەخوای بلێ چێ سەردانی نەکردووە هەولێر هەمووی سەردانی کردووە بە نسبەت بەرپرسەکانش یعنی لە جەنابی سەرۆکەوە ئاگاداری وەزعەکەی و پەیوەند بروسکە و شیوان و ناردیە بە نسبەت مەسئولەکان ناوەکان زۆر هەموو لەبیر نییە بەڵام کاک ئەحمەدکانی پارێزگاری هەولێرێ بەرپرسەکان زۆریان بەڕاستی هاتینە سەردانیان کردی و هەمووش ئامادەی خۆیان دەربڕیە و یارمەتیدانی بە هەموو نەوعك بە هەموو قسووری نەکراوە قسووری نەکراوە بە هیچ نەوعك تەقسیری نەکراوە تەندروستی بە شوێن گەشتو ئێستا تەندروستی ئەیانی پێشتر خراب بوو بەس بەرەو باشی دەڕواتن بەڵێ بەڵێ ئەتابان ئەوە لەسەر ئەرچی کاکۆسەرتیش هات قسەخانی پاراتەوان سوپاسی دەکەین لێرەوە کو بنەماڵە سوپاسی هەر هەموو بەرپرسەکانیش دەکەین کە بە هەموو نەوەشی یارمەتی خۆیان ئامادە کردووە بۆ کاک محەممەد ئەحمەد ئەلوینی چیتان هەیە بۆ خەڵکی بۆ هەوادارانی کوردستان بەگشتی بەخوای تەبان محەممەد ئەحمەد ئەربیلی ئیملەتەکەیە بەخۆ دەزانی ئەوەندە زۆر سوپاسی ئەو هەوادارانە و ئەو هونەرمەندانە و ئەو خەڵکێک کە دێن سەری لێدەن زۆر سوپاسیان دەکەین زۆر بمنونین